ئێرەیەک کە لە شەقامەکانی شاری هەولێر بێگومان زۆربی شەقامەکانی شاری هەولێر ئەندەرپاسی بۆکراوە. ئەم ئەندەرپاسە جیاوازە ئەندەرپاسەکانی کە گەنجێک هەستاوە بە دروستکردنی کتێبخانەیەک و هەروەها کافێک لە ناوی فەرموو بافێکەوە بینەری. پێنج ساڵە بە پیشەی کتێفرۆشیەوە خەریکم لە شاری هەولێر لە کتێبخانەی هەمبانە بۆرینە دەستم پێکرد. جگە لە شوێنی جێگیرمان کە کتێبخانەکەیە بەردەوامیش لە پراوێزی ئیشی کتێفرۆشیدا کاری کردنەوەی پێشانگای کتێبم کردووە لە ماوەی ئەو 25 ساڵەدا کە ئەگە بێنە پێوەرێکی بۆ دانەی یعنی ئەمن هەموو هەفتان پێشانگایەکم لە زانکۆکانی کوردستان بەبێ جیاوازی یعنی لە خارجی شاری هەولێر شۆک و سلێمانی و دهۆک و هەر شوێنە کە بڵێین سنتەری ڕۆشنبیری لێبوو بێ و هەماهەنگیان لەگەڵکردبوون ئەمە پێشانگای کتێبمان کردوێتەوە و لەو ماوەیداکە ئاماژەم پێکرد خەریکی ئەو کارم. بەدەر لەوەی کە ئەم ئەندەرپاسە وتمان کتێبخانی لێ دروست کراوە هەروەها کافتریایەکی خنجیلانەش بۆ قوتابیان سەرەتا بە ناوی خوای گەورە مێرەبان هەستاین بە دروستکردنی ئەم دوکانەیە لێرە بە هەڵەیەک مازانی کە با بڵێن ئەشیاکانی ناو کولێ گرانترە لێرە چووکە باری قوتابیان لەو ساڵە و ساڵی پێشتر و ساڵەکانی تش بە تایبەتی با بڵێن زۆر ئەوەی بوو خراپی باری ئابووری وای کردەمەش ئەو هەڵەی بۆ قوتابیان بڕخسین یعنی ئەشیاکانمان هەموو بە نرخی دەرەوە بەڵکو نرخێکی گونجاو دەینەوە قوتابیەکانمان دەکەین بۆ ئەو کاتێ بێمە بەخشی دەستەکانت خۆش بێ بەڕاستی سمیاکی جوانت هەم بە ئەندەر و هەم بە شاری هەولێر بەخشیوە ئێمە شۆک ماڵی ڕۆشنبیری هەولێر ئەم دیاری بچکەمان لە قبول بکەین. زۆر سوپاس ممنون.